یارە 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 یارە. من گەرمی عەلی، ماوەی 10 ساڵە لە سۆڵەکەی شەکەم، لەسەر ئەم شەقامی شەکەم، 10 ساڵە خزمەتی ئەم شاراکەین لەم سەوڵەیە، بەڵام بەداخەوە زۆر کات شارەوانی و دەزگا حکومیەکان بوونەتە ڕێگر لە بەردەمانە، زەرەرێکی زۆرمان کردووە، هەر بە مێشکاندنەوە، هەر بە نێشتنی ئیشەوە دەرکردن و حتا زۆر کات سزکردنیشی تێکەوتووە. لەسەر ئەم شەقامە خۆپیشاندانێکمان کردووە، گردبوونەوەی ناڕزایەکمان کردووە، گیراوی. بەس سپاس بۆ خوا ئیساکە باشە. لە ساڵی 2002 خەریکی ئەمیشەم، ئەو کات لە شەشی ئامادەی بووم، دواتر ناوم لە زانکۆی سلێمانی هاتەوە، بەشی مێژووی زانکۆی سلێمانیم خوێندووە، بەڵام ناڕەحەتی و قورسی زۆرم بینیوە لە میشە و زانکۆیە. زۆر ناخۆشە تۆ لە 4ی ئێوارەوە بێ بۆ ئیشە تاوەکو سەعات 2 شەو بێ ئیش بکەی، لە هەمان کاتا بەیانیان سەعات 8:30 9:30 بڕۆی بۆ زانکۆ. ئەمە مانگێک و ڕۆژێک و دوان نییە، ئەمە ساڵێک و 2 ساڵ و تا 4 ساڵ بەردەوام بووم، ناڕەحەتی زۆرم بینی، بەڵام سوپاس بەخوا تێم پەڕان. ئینسان لە ژیانیان زۆر کات تووشی سەعبی قورسی و ناڕەحەت دەبێ، بەڵام پێویستی بە خۆڕاگریە، پێویستی پێی ورەیەکی پۆڵا ئاساو هەبێ، نەچەمێتەوە لە ئاسی لە کاتە سەخت و دژوارەکانە. کەم ڕەشی ئەگات بە ڕەشی چاوی، کەم ڕەشی ئەگات بە ڕەشی چاوی، برژانگ و برۆ. زۆربەی جار هاتوومەتە ئەم چایخانە، وەلەو لەسەر شەقامیشە، دەستخۆشیان لێکەم کە یەی تێرە تامی چای ئەم پیاوەکەی هەست بە مرتاحیەکەی لە چاو چاکانی ترە. چای ئەم پیاوە توان بڵێم دە زۆر دەرەجەیەکە. من ئەمە دووەم چامەی خۆم. یعنی زۆر پێی مرتاحی، نەشەیە، نەشە بەخشە. ئەگەر نەشە بم گرێچم بۆ چوار، چونکە چا شتێکی خواییە، ڕۆح داوایەکە و جەستە داوایەکە، مێشک داوایەکە، کە ئەی خۆی هەست بە ماندووبوونە دەرەچێ، ئیسراحەت دەکەی. ئەگەر دەمزانی و بزمانی بوڵبوڵ، ئەگەر دەمزانی و بزمانی بوڵبوڵ، هەرگیز نەمدام کرد وەڵڵای. ئێمە لێرە چامان هەیە، شیرمان هەیە، نسکافەمان هەیە، هۆشکولێتمان هەیە، ئەم شتانەمان هەیە، بەڵام ئەو شتانە جگە لە چایەکە، هۆشکولێت و شیر و قاو و نسکافە شتەکان زیاتر ستانان سەر ببن جەو ساردە. و لێرە ئێمە سوپاس بەخوا مشتری خۆمان هەیە و خەڵک زۆر ڕوومان تێکا، وێرمان زۆرە، بە برادەری خەڵک وێر زۆرەکە، حتی خەڵکمان هەیە چەند ساڵە پارەی نەیاوە، یعنی نازانم کەی لێی سێنینەوە. سوپاس بەخواوە مشتری خۆشمان هەیە لە چەمچەماڵە، مشتری تایبەتمە لە هەڵەبجەوە، لە سەیسایەقەوە، لە پێنجوێنەوە، حتا هاوڕێمێ لە پێنجوێنەوە بە تایبەت جاری هاتووە و تۆ بۆ لام سەردانی کردوون. من خەڵکی ڕانیەم، کە دێمە سلێمانی حەز دەکەم بێمە لای لە سۆڵەکە، بێمە لای مامە گەرمیان، چاکەی مامە گەرمیان بخۆم، چایەکی خۆش و بەتامە. من خەڵکی کفریم، لە کفریەوە هاتووم، بەڵام ساڵانێکی زۆرە لێرەدا لە سلێمانی دانیشم، کاتێکی زۆریشە سەردانی گەرمیانەکەم. بەڕاستی چاکەی گەرمیان چایەکی تایبەتە و هەر کاتێ و زۆربەی کاتەکان کە هاتووم بۆ سەوەڵەکە هاتوومەتە لای گەرمیان و چای گەرمیانم خواردوێتەوە، اینجا ڕۆشتومەتەوە. هەر جارێکیش کە ئەو لەوێ نەبوو بێت بەڕاستی بێ تاقەت بوو. لە ساڵ 2500 تەخەڕوجم کردووە و دانەمەزراوم و بژێویم لەسەر ئەم عارەبانەیە. پەیوەندییەکی کۆمەڵایەتی و هاوڕێیانم لەگەڵ ئەو گەنجانە بەسەوە هاتوونەتە ئێرە لە هەردوو ڕەگەز، لە ڕەگەزی نێر و لە ڕەگەزی مێش، هاوڕێ و دۆست و برادەر. هیوا شێر نایناسم، با سودفەیەک لە لام چاخوات و تەلەڤزیۆنشم داناوە زۆر بۆ یارەکان، بۆ کلاسیکۆ، بۆ یارە گەورەکان، مناقەشەی خۆش ڕۆدا لەگەڵ هاوڕێکانما بۆ ناسراومی ڕیاڵێکی زۆر سەرسەختم. براکەم مهم سەرکەوتنە، دزی شەو و دزی ڕۆژ مهم کۆڵەکەیە. یەکێک لە سیفاتە جوانەکانی کاک گەرمیان لە ئیشکردنا ئەوەیە کە دەموچاوی هەموو کەسەکان ئەناسێتەوە و جۆری چاکەیان ئەزانێت کە چی ئەخۆن و چ جۆرە چایەکە خۆن. بۆ نموونە من هەر یەکەم جار کە هاتوومە لێرە پێم وتووە چاکەم ئەبێ بەو شێوەیە بێ، ڕوون بێ و بێ شەکریش بێ. هەموو جارێک دێم ئێرە پێویست ناکا ئەوە دووبارە کەمەوە. یانی خەڵکێکی زۆر هەیە یەکسەر ئەزانێت چاکەیان چۆنە، ناویشیان نازانێت بەڵام ئەزانێت چای چۆنە خۆن بۆیان دانێت. چایەکی زۆر تایبەتی هەیە، چاکەی زۆر بەتامە. یانی ئێمە. هەموو ئێوارانێک دێینە سەهۆڵەکە تەنانەت ئەگەر لە شوێنی تریش نان بخۆین لە شوێنێکی دووری بۆ چا خواردنەکە دواتر هەر دێینەوە ئێرە لێرە چاکەمان ئەخۆینەوە. سەودا خۆشی ڕوودا پۆشی خۆت مەشارەوەیە خۆت مەکە بەو ژێر ئەی هاوار کوڕێ دارەوەیە پێ عەشقی باڵات بوو. لە کۆتاییا پەیام بۆ هەموو گەنجانە ئەوەیە کە وای ساکە زۆر کەسێ بێتاقەتە بێ ئەمەلە بێ ئیشە لە هەموو کاتێ پشت بەخۆ بەستە هەموو کاتێ هەوڵ بدە مەوەستا ماندوو مەبە. من سەردەمانێ زانکۆم خوێندووە سەعات چواری ئێوارە بۆ دووی شەو هەشتی بەیانی هەڵساومەتەوە بۆ محازەرە بەو قۆناغەیە تێپەڕیوم ئەو سەعبیانەم بڕی ئەو ناخۆشیانە بینیوە لە کۆتایە سوپاس بەخوا خوا ئەمەی پێ بەخشیوم زۆر ناڕەحەتیم بینیوە هیوادارم هیوادارم هەموو گەنجانە پشت بە توانەکانی خۆیان بەستن و داوای هاوکاری لە خوای گەورە بکەن. هەزار جار یەیتەوە.